بەڵێ لەگەڵتان بەردەوام ئەبین و لەم بەشە قسەکەین لەسەر ئەوەی کە تەکنەلۆژیا لە ئێستایا ئەبینین هاتووتە هەموو بوارەکانی ژیانی مرۆڤەوە و لەگەڵ ئەوەی کە هەموومان هاودەنگین لەسەر ئەوەی کە ئاسانکاری بۆ ژیانمان کردووە بەڵام زۆر جاریش گڵەی گلەیی ئەکەین لەسەر ئەوەی کە بۆ نموونە زۆر شتی لێ وەرگرتووینەتەوە. کەواتە لە ئەم نێوەندەیا بابەتێکی گرنگ دێتە ئارا کە ئێمە چۆن بەکارهێنەرێکی هۆشیار بین کە تەکنەلۆژیا بە دیوە باشەکەی بەکاربهێنین بەڵام دیوە خراپەکەی خۆمانی لێ دوور ڕابگرین کاتێکیش باس لە ئێستایە تەکنەلۆژیا کرێت زۆربەمان تیشک ئەخەینە سەر زیرەکی دەستکرد ئەوەی کە ئێستا بە تەواوەتی تر مرۆڤ نەک تەنیا ئەبینێت هاتووەتە ژیانی تۆزێکیش لێی ئەترسێ کە خەریکەی تر وردە وردە مەترسی دروست ئەکات لەسەر ژیانمان. لە کاتی زیرەکی دەستکرددا لە لای خۆشمان هەر ئەبینین سوودی لێ بینراوە لە ئاستی خوێندنی تەنانەت باڵاشدا. جا بۆی کە بزانین چۆن ئەتوانین لەم سەردەمەیا لە بەرامبەر ئەم شەپۆلی تەکنەلۆژیا ئێمە بە تایبەت لە بواری بەکارهێنانی زیرەکی دەستکرددا بەکارهێنەرێکی هۆشیار و زیرەک بین چۆن بتوانین ئەم بەکارهێنەرە بین؟ گفتوگۆکردن لەسەر بابەتەکە بەجێی هێڵین بۆ بەڕێز دکتۆر زانا عەزیز کاکەڕەش مامۆستا لە پەیمانگای تەکنیکی کوردستان بۆی کە لەسەر بابەتەکە بەڕێزیان زانیاری زیاترمان پێ ببەخشێ دکتۆر زانا سڵاوت لێ بێ زۆر بەخێر بێی لەسەر زیرەکی دەست کرد ئەوەی کە ئێستا لای خۆمان تا چەند سوودی لێ وەرگراوە فەرموو بەڕێز زانیاریمان لە ڕاستیدا پێشکەش کە. زیرەکی دەستکرد ئێستا پێویستە هەموومان سوودی لێ بینین ئەوەشی کە ئیسفادەی لێ نەکردووە یان ئاشنای نەبووە پێویستە ئاشنای ببێ لەبەرئەوەی بەڕاستی هاوکارمانە بەڕاستی کۆمەڵێک ئیشی کاری قورس لەسەر شانمان هەیە سوکێکا بۆمان بەڵام ئێمە وەک ئەوەی کە پسپۆرین لە بواری خوێندنی باڵایە و لەو بوارە زیاتر من قسەی لەسەر بکەم ئەوەیە کە ئێمە توانین خوێندکارەکانمان هان بدەین هۆشیاریان پێ پیشان بەین لەسەر ئەو بابەتانەی کە لە بواری زیرەکی دەستکردا توانن سوودی لێ بینن بەتایبەتی ئێمە وەکو field ی computer engineer ین، ئەندازیاری کۆمپیوتەرین، پێویستە زۆر زۆر ئاشنا بین هەم خۆمان هەم فێرخوازەکانمان کە بتوانن زیرەکی دەستکرد بەکاربێنن لەو بوارانەی کە ڕۆژانە ئەیخوێنن لە وانەکانیانا چی بۆ ئامادەکردنی بۆ منە خۆیان بێت بۆ ئامادەکردنی وانەکانیان بێ بۆ ئامادەکردنی ئەو ڕاپۆرت و سیمینار و ئەو پرۆجێکتانە بێ کە ڕۆژانە پێیان ئەدرێ کەواتە گرنگە ئێمە وەکو خوێندنی باڵا وەکو مامۆستایان سەرەتا خۆمان ئاشنا بین و هەوڵبەین سوودی لێ بینین و فێرخوازەکانیشمان بە لایەنە باشەکەی ئاشنا بکەین و فێریان بکەین کە بتوانن سوودێکی باشی لێ بینین چونکە بەڕاستی کارئاسانیمان بۆ کات هاوکارێکی زۆر باشە زۆر ئیشی قورسمان لە کۆڵ ئەکاتەوە. باشە لە ئێستایا لە زانکۆ و پەیمانگاکان تا چەند گرنگی پێ ئەدرێ و فێرخوازان هەوڵی ئەوە ئەدەن کە کاری پێ بکەن بە زیرەکی دەستکرد؟ ڕاستت پێ بڵێم لە هەندێک لە زانکۆکانا ئێستا ئەسڵەن هەر چۆن ئەڵێی ڕکابەرایەتی ئەکەن یان هەر مەمنوعیان کردووە لە فێرخوازەکان و یانی چۆن ئەڵێی ڕۆژانە ئاگاداریان پێن کە ئێوە نابێ بە هیچ شێوەیەک خۆتان لە مەوزوعەکانی زیرەکی دەستکرد بن بۆ بابەتەکانی ڕۆژانەی هەم وەکو سیمینار و ڕاپۆرت و پرۆجێکتەکانیان بەڵام خۆشبەختانە ئێمە وەکو پەیمانگای تەکنیکی کوردستان بە پێچەوانەوە خوێندکارەکانمان هانەین و هەوڵمان ناوە لە یەکێ لە بابەتەکانمانە هەمیشە تەرکیز بخەینە سەر ئەوەی کە بزانن زیرەکی دەستکرد چییە بۆی نەبێ بە شتێکی ئەونە گەورە و لەلایەن ئەسڵەن هەر نەزانن زانیاریکیان نەبێت لەسەری بۆیە وەکو پەیمانگا هەوڵمان ناوە فێرخوازەکانمان ئاشنا بکەین و شێوازی بەکارهێنانەکەشیان فێر بکەین کە چۆن بتوانن سوودی لێ بینن لەو بوارەی کە ڕۆژانە ئیشی لەسەر ئەکەن و دواتریش لە دوای تەخەڕوجیان هەر بەردەوام بن لەسەری و ئیسفادەی لێ بکەن. هۆکاری ئەو قەدەغەکردنەی چیە لە هەندێک لە زانکۆ و پەیمانگاکانە کە فێرخوازان ئیجبار کراون کە نەچن بەلای زیرەکی دەستکرددا؟ لە ڕاستیدا هەندێک لە مامۆستاکان وا بیر ئەکەن یا هەندێک لە زانکۆکان وا بیر ئەکەنەوانە کە ئەم زیرەکی دەستکردە بۆتە هۆکاری ئەوەی کە فێرخوازەکە تەممەڵ ببێت، فێرخوازەکە بە دوای زانستا نەگەڕێ، فێرخوازەکە چۆن ئەڵێی بە شێوەیەکی ئاسان ئەو شتانەی کە داوای لێکراوە یەتە بەردەستی دوای هیچ background ێکی نییە لەسەری یا بۆ نمونە هیچ مەعلوماتێکی نییە لەسەری و هەر بە شێوەیەکی کارتۆنی وەرێگرێ و تەسلیمی مامۆستاکەیەکە یا بە شێوەیەکی کارتۆنی وەرێگرێ و پێشکەشیەکا کەواتە کەواتە چۆن ئێمە بێ ئەکرێت هەوڵ ئێوە بەین وا بکەن بەڵێ. کە هەم ئاشنای کەن هەم واشی لێ بکەن کە خوێندکارێکی تەمەڵ نەبێ پشت بەس بە خۆی بەڵێ ببەستێ؟ ئێمەش کۆمەڵێک فاکتەرمان بەکار هێناوە بۆ ئەوەی ئێمە ڕێگریش لەوە بکەین چونکە بەڕاستی ئێمە ئەم زیرەکی دەستکردە ڕاستە لایەنی باشی زۆرە ئەتوانین بە شێوازی خراپیش بەکار بهێنرێت بەڵام ئێمە هەوڵمانەوە لە ڕێی کۆمەڵێک شتی ترەوانێ ئێمە وا لەو خوێندکارە بکەین کە ئیجباری کەین مەعلوماتی تەواوی لەسەر ئەو بابەتە هەبێ ئەگەر لە ڕێی زیرەکی دەستکردیشەوە ئامادەی کردووە ئەمەمان بۆ ڕوون ئەمە زۆر نەکەیتەوە؟ گرنگە بۆ نمونە یەکێ لەو شتانە ئێمە ئەو ڕاپۆرتانەی کە لێیان وەرەگرین یەکەم شت check یان ئەکەینەوە ئێمە AI detector مان هەیە واتە بۆ detect ئەکا بۆ check ئەکا. ئەکا بزانێ ئەم بابەتە بە زیرەکی دەستکرد ئامادە کراوە یان نەخێر ئەمە یەکێ لەو خاڵانە زۆر گرنگە دووەم هەر بابەتێک کە ئامادەی ئەکا یار پرۆژەیەک کە دروستێکا ئێمە موناقەشەی لەگەڵا ئەکەین واتە وەکو بڵێی تێستێکی ئەکەین بە بێ بێ گفتوگۆی لەگەڵا ئەکەین ئەو بابەتانەی کە ئامادەی کردووە باسی چی ئەکا چۆن ئامادەی کردووە چۆن ئیسفادەی لە لە زیرەکی دەستکردەکە کردووە ئەمانە هەموویان کۆمەڵێک شتن وە زیرەکی دەستکردیش ئەوەت پێ بڵێم ڕاستە کارئاسانیمان زۆر بۆ ئەکا بەڵام 100% هەموو شتێکیشت بۆ ئامادە ناکا واتە بەشێکی ئەوەی هەر تیا ئەمێنێ بێ مرۆڤ خۆی ئیشی تیا بکا بێ خۆی دەستکاری بکات و گۆڕانکاری تیا بکا بۆیە ئێمە هەوڵەین لە ڕێی کۆمەڵێک لەو جۆرە فاکتەرانەوە بێین هەم خوێندکارەکە بتوانێت زیرەکی دەستکرد بەکار بێنێ و هەم بشتوانێت ئیعتیماد کاتە سەروی کە خۆشی بەشدار بێ لەگەڵی و هاوکار بێ و و سەرچاوەی تر بەکار بێنێ هەر ئەوە نەبێ کە لە زیرەکی دەستکردەوە وەری لەم گرتووە. ڕێگەی ئێوە ئەوە توانرێ ئەوە بزانرێ کە تا چەند زیرەکی دەستکرد هاوکاری ئەم خوێندکارە بووە لە ئامادەکردنی ڕاپۆرتێکا و خۆی تا چەند گۆڕانکاری لە ڕاپۆرتەکەیا کردووە و چەند کاری لەسەر کردووە؟ وەکو ڕێژە، ڕێژەکە دیار نییە، لە فێرخوازێکەوە بۆ فێرخوازێک ئەگۆڕێ، فێرخوازی وا هەیە چۆن زانیاریی تەواوی نییە، یا بۆ نموونە تۆ لە سەدا بۆ ئەوەی کە زیرەکی دەستکرد بەکار بێنی بۆ بابەتانە ئەبێ ئینگلیزییەکی باش بزانی، خوێندکاری وایە زمانەکە نازانێ بۆیە کەمترین بەکارهێنانی هەیە بۆی، بەڵام فێرخوازی وا هەیە ئینگلیزییەکی باشی هەیە بڵێن چۆن ئەڵێی دەستەواژەکان بە شێوەیەکی جوان و باش ئامادە ئەکا، ئەزانێت چۆن قسە لەگەڵ زیرەکی دەستکردەکەی ئەکا، ئەویش بە جوانی وەڵامی ئەیاتەوە، خوێندکاری وایە زۆرتر بەکارێنێ. کەواتە ئەکەوێتەوە سەر شێوازی ئەو زمانەی کە بەڕێزت ئەیزانی، چونکە شێوازی گفتوگۆکەت لەگەڵ زیرەکی دەستکردا یانی چۆن ئەڵێی گرنگە بۆی کە تۆ ئایا نەتیجەیەکی باشت دەست ئەکەوێ یان نا. هەتا ئینگلیزییەکی باشتر بزانی، هەتا بتوانی جوانتر قسەی لەگەڵا بکەی، باشتر تێیبگەیەنی، ئەویش باشتر وەڵام تایەتێ و نەتیجەیەکی باشترت بۆ ئەگەیەنێ. هەرچەند بۆیە لە ماڵی فێرخوازێ بۆ ئاوا فێرخوازێ بێت ئەگۆڕێت ڕێژەکان. ئێستا هەر تەنیا زمانە ئینگلیزیەکان یا ئەوەشی چارەسەر کردووە هاتووەتە سەر زمانەکانی تر ئەتوانی بە زمانەکانی تریش بەڵێ پرسیاری ان لەگەڵ شاء اللە بۆ بکەی. کوردیش باشتر بێ بەڵام لە ئێستا بۆ زمانی کوردی وەزعی باش نیە یانی زیرەکی وایە. دەستکرد ئەوە نیە بڵێی پشتی پێ بەستین بەڵام لە کوردیەکە باشتر زمانی عەرەبیە لە عەرەبیەکەش باشتر زمانی ئینگلیزیە باشە. بەڵام ان شاء اللە ئومێدەوارین کە زمانی کوردیش بتوانین بە تەواوەتی لە زیرەکی دەستکردا سوودی لێ بینین چونکە بەڕاستی کارئاسانیمان بۆ ئەکا و ئەوەندەی سوودی هەیە ئەوەندە زەرەری نیە و پێویستە نەک هەر فێرخوازەکانمان من هەوڵێم ئێستا من خۆم مناڵەکانی خۆم ئاشنا کردووە بە زیرەکی دەستکرد کە هەوڵ با ئیسفادەی لێ بکا بۆ ئەوەی بتوانێت ڕاپۆرتەکانی ئەو شتانەی کە مامۆستا لە قوتابخانەکانا داوایان لێکا ئامادەی کا بەڵام بە شێوازێک کە ئەبێ باش لێی تێگەشتبێ خۆشی بزانێ باسی چیەکا و بتوانێت بەو شێوازە داڕێژێتەوە جارێکی تر. باشە جا ئێستا با بێینە سەر ئەوەی کە دکتۆر زانا بەڵێ. ئەوەی کە بەکار ئەهێنرێت لە لای خۆمان لە ڕووی با بڵێین تەکنەلۆژیاوە زۆربەی زۆری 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 جار ئێمە تەنیا بەکارهێنەرە بووین لە دەرەوە دروست کرا ئێستا گەنجەکانمان ئەبینین بە خۆشحاڵیەوە بەڵام خەریکی داهێنان هەن لەم بوارە. ڕاستە لە ڕاستە. بواری زیرەکی دەستکرددا تا چەند ئەوەی کە بەڕێزت شارەزا بی، ئەوەی کە بەڕێزت بینیبێتت، هەوڵێک هەیە گەنجانی ئێمە، خوێندکارەکانی ئێمە ئەوانیش داهێنانێک خەنە سەر ڕاستە. داهێنانەکان؟ لە ڕاستیدا بوارەکە خۆی تازەیە. ئەگەر بڵێم لە زانکۆکانیشا تازەیە یانی قسەکەم بە ڕێژەیەکی زۆر یانی ڕاستە. هەر ئەوەی کە بۆ نموونە بەڵام بێن لەسەر زمانی کوردی و بەڵێ زیادکردنی بەڵێ. بەڵام کارکرد. ئەوەیە بەردەوام هەوڵیش هەیە لە زانکۆکانا، لە پەیمانگاکانا بە بەردەوامی وانەکان وا چۆنی ئەوترێنەوە یان وانەکان بە ئاراستەیەکا ڕۆ کە بەلای زیرەکی دەستکردە بۆی فێرخوازەکانمان بتوانن ئیشی تیا بکەن یانی ئێمە خۆشبەختانە بەشی تەکنۆلۆژیای زانیاریمان ئەمساڵ هەر چوار سمستەرەکەمان گۆڕانکاری تیا کردووە بەشێکی زۆر لەو وانانەی کە ئێستا هاتووەتە ناو مەنهەجمانەوە بەشێکیان پەیوەندیان بە بابەتی زیرەکی دەستکرد و cloud و ئەمانەوە هەیە کە کۆمەڵێک بابەتن پێویستە فێرخواز ئێستا بیزانێ چۆن جاران یان ئەگەر کەسێک پێوترێ خوێنەوار ئەبێ بڕوانامەی هەبێ لە ئێستا کەسێک پێوترێ خوێنەوار ئەبێ با ئەبێ شارەزایی هەبێ لە زیرەکی دەستکرد و لە cloud و لە کۆمەڵێک تەکنەلۆجیایە کە پێویستە بیزانێ ئەگەر نا پێی ناوترێ خوێنەوار لە ئێستا وای لێ هاتووە ڕۆژەکەی جا بۆیە ئێمەش بۆی شانبەشانی بازاڕی کار و ئەمانە بڕۆین گۆڕانکاریمان تیا کردووە هەوڵمان ناوە زیرەکی دەستکرد بێینە ناو بابەتەکان و فێرخوازانمان ئاشنایان هەبێ لەگەڵیا و بیزانن و بتوان دوایی داهێنانیش بکەن بۆیە لە ئێستایا هەوڵەکان کەمن بەڵام ئومێدەوارم زیاترە بێ چونکە وردە وردە زانکۆ و پەیمانگاکان ئەچنە ئەو بوارەوە ئەچن بەلای زیرەکی دەستکردا لە بوارەکانیانە و لە وانەکانیانە. باشە دکتۆر تا چەند گرنگە هەر زانکۆ و پەیمانگاکان نەبێ کە خوێندکار و فێرخواز ئاشنا ئەکرێن بە تەکنەلۆژیا بە زیرەکی دەستکرد لە ناوەندەکانی خوێندنە هەر لە سەرەتاییەوە خوێندکاران ئاشنا بکرێن بە تەواوی بوارە تەکنەلۆژیەکان؟ قسەیەکی زۆر جوانە لە ڕاستیا خۆی بێ وا بکرێ بێ بیدایەت لە قوتابخانەکانەوە دەست پێ بکرێ بەرەو زانکۆکان بهاتایە بەڵام ئیتر دیارە لەوێ بوارەکە یان بڵێن ژینگەکە نەڕەخساوە یان جارێ ئیشیان بۆ نەکردبێت ئەگەر نا وا باشترە لە قوتابخانەکانەوە ئەم ئاشنایەتیە هەبێ ئەم پێناساندنە هەبێ بۆ فێرخوازەکان بۆی بتوانن بەکاری بێنن بەڵام لە ئێستا ئەوەی من ئاگادارم چونکە من زیاتر لە خوێندنی باڵا ئیشەکەین لە خوێندنی باڵا ئیشی زۆری لەسەر کراوە بەڵام بۆ وەزارتی پەروەردە نازانم بەڵام گرنگە لێوە دەست پێ بکرێت لە ڕاستیدا. باشە. کاتا بێ مامۆستای ئەم سەردەمەش زۆر مامۆستایەکی update بێ ئەم update بوون و ئەم بەڕۆژ بوونە لە مامۆستاکانا چۆن ئەبینی بەڕێزت؟ لە ڕاستیدا update بوونی مامۆستایان ئەگەر لە هەندێک بەشا قورس بێت لە بەشی IT و تەکنەلۆجیا زیاتر قورسە یانی بۆ نموونە من مامۆستایەکم لە بەشی IT مەعقول نییە خوێندکارەکەم پرسیارێکم لێ بکا و شارەزاییم نەبێ لەبەرئەوە گرنگە مامۆستایانی بەشی تەکنەلۆجیاکان بە تایبەتی زیاتر update تر بن بێ بە بەردەوامی بخوێنەوە بێ بە بەردەوامی ئاگایان لە لە گۆڕانکاریەکان هەبێ چونکە بە جدی پێشکەوتنەکە زۆر خێرایە زۆر بە خێرایی ئەڕوا بە تایبەتی لە ڕووی بواری زیرەکی دەستکردەوانێ گۆڕانکاریەکی گەورە کراوە بۆیە پێویستە مامۆستایان بە بەردەوامی بخوێننەوە بە بەردەوامی ئاگایان لە گۆڕانکاریەکان هەبێ و ئەبێ update ی خۆشیان بکەنەوە تەنها لە مەعلوماتا نەبێ لەوەی کە بتوان implement ی کەن جێبەجێی بۆ ئیشەکەش بکەن یانی بۆ منە تۆ پڕۆژەیەک یەتە بەردەستێ خوێندکارێک یەتە لات ئەڵێ پڕۆژەیەکی ئاوام هەیە توانی هاوکارم بی ئەبێ مامۆستاکە هاوکاری بێ مامۆستاکە لەو بوارە شارەزا بێ وەکو عەمەلیەکەشی وەکو لانی پراکتیکەکەشی بۆیە گرنگە بەڵێ مامۆستایان update بن مامۆستایان بەردەوام update ی خۆیان بکەنەوانێ چونکە ئەو عیلمەی کە دە ساڵ پێش ئێستا پێنج ساڵ پێش ئێستا پێمان بووە بە تەواوەتی جیاوازە لەگەڵی کە لە ئێستا هەیە. تەکنەلۆژیا تا چەند هاوکارە بۆ دەستکەوتنی هەلی کار؟ ئەگەر بڵێین تەکنەلۆژیا هۆکارێکە بۆ نەمانی هەندێک لە هەلی کار و تەکنەلۆژیا ئەو کارانە ئێستا ئەنجامەیە، بەڵام لە ئێستایا تا چەند هۆکارێکە یان هاوکارێکە بۆ ئەوەی هەلی کاری دەست بکەوێت؟ لە ڕاستیدا هۆکارێکی مەعنی زۆر زۆر گرنگە، چونکە بەڕێزت خۆت ئەزانی زۆرێک لەو کۆمپانیانەی کە داوای یان هەلی کار ئیعلان ئەکەن یەکەم شت ئەڵێ عەزێت نەبێ ئیمێڵێک بنێرە بۆ ئەم ئیمێڵە سیڤەکەتم بۆ بنێرە بۆ ئەم ئیمێڵە جارێ ئەمە هەر بەشێکە لە تەکنەلۆژیا کەواتە پێویستە جارێ بەڕێز هەر لەوانە خۆت فێرکەی بزانی ئیمێڵ چیە بزانی چۆن CV ئامادە ئەکەی ئەمانە هەموویان ئەچنەوە سەر بواری تەکنەلۆژیا ئەمانە بۆ کەسێک ئەگەر لە بواری IT یا شارەزا نەبن کەواتە سە بوارەکە وای لێهاتووە لە هەر field ێکا بەڕێز شارەزایت هەیە ئەبێ لەگەڵ تەکنەلۆژیاکان شان بەشانی ئەوە بڕۆی ئیش بکەی یانی زۆر بەشمان هەیە نووسراوە بەشی کارگێڕی کار لەگەڵ وشەی تەکنەلۆژیای ئیزافە کردووە بۆی بۆ لەبەرئەوەی چونکە وا پێویستەکا ڕۆژانە یانی پێویستەکا ئەو کەسەی تر ئاگای داری بواری تەکنەلۆژیا هەبێ خۆی دەوڵەمەند بکا بۆ ئەوەی بتوانێ هەلی کاریشی دەست کەواتە بکەوێ. ئەتوانین بڵێین خاڵێکی گرنگە بۆ بەڵێ دەوڵەمەند کردنی سیڤیەکەت؟ بە تەئکید وایە بە تەئکید وایە ئەگەر وا نەبێت لەوانەیە زۆرێک لە کۆمپانیاکان ئەگەر لە شارەزاییت لە بوارێکی باشا هەبێ کە ئەزانی لە ڕووی تەکنەلۆژیەکەوە زۆر خراپی لەوانەیە وەرنەگیرێیت باشە گرنگە ئەو شتانە. دکتۆر زانا ئێستا کەسانێک کە لە بواری تەکنەلۆژیان بۆ نمونە بەڕێزت بوو بە دوو با بڵێین دەستەوە یەکێکیان باوەڕیان بەوەیە ئەم تەکنەلۆژیایە ئەم زیرەکی دەستکردە باشە ئەبێ بە لایەنێکی هۆشیارانەوە بەکاری بهێنرێ دەستەکەی تر یان گروپەکەی تر لێی ئەترسێ ئەڵێ مەترسی بۆ مرۆڤ دروست کردوە لە هەموو ڕوویەکەوە بەڕێزت یەکێک لەو کەسانەی خۆشبینی لەبارەی بەکارهێنانی تەکنەلۆژیاوە بەڵام ئەوەی کە بۆ خۆت خەریکی ئەیبینیت بەتایبەت لەناو تاکەکانی خۆمانا خۆی ئەوترێت زیرەکی دەستکرد لەوانەیە هەموو مواسفاتێکی بۆ زیا بکرێت یان ئەوەی کە خۆی ئێستا خەریکە خۆی خۆی update ئەکات و زانیاری بۆ خۆی لە ڕاستیا زیا ئەکا ئەوترێت لە ڕووی هەست و سۆزەوە شتێکە کە نییەتی و لەوانەشە بۆی هەر زیاد نەکرێ ئەوەی کە ئەیبینی تاکی ئێمە ئێستا سات بە سات لەگەڵ ئەم زیرەکی دەستکردایە دڵی تەنگە بێ تاقەتە قسەی لەگەڵا ئەکا ئەڵێی هاودەمێکە جوان جوان ئەیدوێنێ لات وانیە ئە مامەڵە کردنە ئە ئەو دیوەی زیرەکی دەستکرد و تەکنەلۆژیایە کە ئیتر بەڕاستی مرۆڤ ئەبێ تۆزێک لێی بترسێت لەم بوارەیا تۆزێک مشوری خۆی بخوا؟ ڕاستە بە تەئکید وایە بەڵام ئێمە هەمیشە ئەڵێین ئێمە ئەبێ هەوڵ بەین بە شێوازێک بەکاری بێنین کە لە سوود و مەسڵەحەتی خۆمانا بێ نەک بەو شێوازەی کە پەیوەندیە کۆمەڵاتیەکانمان لێ بسەنێتەوە یا بەو شێوازانەی کە بە ئاڕاستەی خراپا بمانبات. کەواتە گرنگە بەڵێ هەموو شتێک حدودی خۆی بۆ دابنێین حەتا بەکارهێنانی تۆڕە کۆمەڵایەتیەکان ئەویش کە ڕێژەی خۆی یا سەعاتی زیاترت بۆ دانا و یانی لە حەدی خۆی تێپەڕی کرد ئەویش زەرەری زیاترە لەوەی کە قازانجی ئەبێ بۆیە بە دڵنیاییەوە بەڵێ ئەبێ ئێمە لەو کاتەی کە ئێمە فێرخوازەکانمان ئاشناکەین یا هەر کەسێک لە هەر بوارێک ترا بێ ئاشناکەین بە زیرەکی دەستکرد ئەبێ ئەم بابەتەی لەگەڵا باس بکەین کە ئەبێ لە حەدێکا بەکار بهێنرێت تا حەدێک تۆ بتوانی گفتوگۆی لەگەڵا جا کەی کۆنترۆڵەکرێ ئەو حەدە. وەڵای جا ئیتر ئەو هۆشیارەکە دەورە بینێت ئەبێ ئەو کەسە ئەونە هۆشیاری هەبێ کە بزانێ هەموو شتێک زیرەکی دەستکردەکە نییە ئەبێ ڕێژەی یا بەشی ئەوی تیا بهێڵێتەوانێ کە هەندێ شتیش لەسەر شانی خۆتە پەیوەندی بە خۆتەوە هەیە زۆر جار ئێمە داوای سەرچاوەمان لە زیرەکی دەستکرد کردووە سەرچاوەمان بۆ بێنێ بۆ نمونە بە نمونە ChatGPT یعنی خوێندکار یا حتا ماسەر و دکتۆراشمان هەیە سەرچاوی بەکار هێناوە لە ڕێی زیرەکی دەستکرد ChatGPT وەری گرتووە سەرچاوەکان هەموویان fake ن هەر نین کەواتە ئەبێ خۆشت بەدواداچوونێ بکەی کە ئایا ئەم سەرچاوەی ئەو پێی یاوی، ئەم بۆنە reference انەی کە ئەو بۆی هێناوی ئایا ڕاستن هەیە؟ واتە لەوانەیە تۆ بۆ نموونە غەڵەتیشی لە چات کردووە. جی پی تیشا ئەو fake ە ببینی؟ بەڵێ بەڵێ عەسڵەن ChatGPT زۆر جار کە داوای بوارێکی لێ ئەکەی ئەڵێی هەتا فڵانە ساڵ ئەڵێ من داوای لێبوردن ئەکەم. مەعلوماتم نییە لە دوای 2022 بۆ نمونە لە دوای 2022 مەعلوماتم نییە ئاگام لێی نییە چی ئەقەومێ بۆیە خۆی پێت ئەڵێ ئاگادارت ئەکاتەوە ئەڵێ ئەوە عایدی خۆتە بێ خۆت ئەو ئیشە بکەی بۆ نە داوای داتایەکی لێکەی داوای شتێکی لێکەی هی ساڵی 2023 یە پێت ئەڵێ ئەڵێ داوای لێبوردن ئەکەم من ناتوانم ئەوەت بۆ بێنم چونکە من update م تا ساڵی 2022 کەواتە یانی ئەوانەشی تیایە بۆیە بێ هەر مەجالی ئەوەی تیا بێڵینەوە کە خۆشمان ئەبێت جوهدێ بکەین خۆشمان وردبینیەکی ئەو شتەش بکەین کە لە زیرەکی دەستکردەوە وەرمان گرتووە. باشە دکتۆر با پرسیارەکە بە شێوازێک سادە بکەین زیان یان سوودی پێگەیاندنی تەکنەلۆژیا؟ تەکنەلۆژیا لە ڕاستیا هەردووکی هەیە زیانەکەشی پێمان گەیشتە و سوودەکەشی بەڵام ئەوەندەی من ئاگادار بم سوپاس بەخوا سوودەکەی زیاترە ئەوە فەرمانگەکانن دەستیان پێکردووە ئەوە الحمدللە جێگری سەرۆکی حکومەتە بە ناوی سولی سمارتەوە ئیشی دەستیان پێکردووە ئەمانە هەموویان سوود و قازانجن بۆ مرۆڤایەتی بەڵام ئیتر ئەوە مرۆڤەکە خۆیەتی ئایا چۆن بە باشە بەکاری بێنێ بۆ خۆی یان لە لانە خراپەکەی یانی ئێمە بە تایبەتی لە خوێندنی باڵا قسە بکەم ژمارەیەکی زۆر خوێنی ماستەر و دکتۆرامان هەیە من ڕۆژانە ژمارەیەکی زۆر توێژینەوەم بۆ یەت check ی plagiarism ەکانیان بۆ کە مەوزوعی similarity کۆپیەکەی خۆشبەختانە ژمارەیەکی کەممان هەیە کە لە مەوزوعی AI ئیشیان کردو بەڵام ژمارەیەکیشمان هەیە توێژینەوەکانیان totally لە AI ەوە وەریان گرتووە ناردوێتی بۆ من و من بۆی check ەکەم ڕێک کۆپی پێم ئەڵێ کە چۆن کراوە میشە جا بۆیە ئەگەر ئەمە بکەین بە قیاسێک سوپاس بۆ خوا زۆرینەی تا ئێستا بە باشە بەکاریان هێناوە چی ماستەرە چی دکتۆرایە چی فێرخوازە وە چی دایرە حکومەکان حتا خوێنی باڵاش تازەترین application ی بڵاو کردەوەش کە بەشێکە لە کارئاسانی بۆ بۆ هاوڵاتیان و بۆ فەرمانبەرانی application ێکی بڵاو کردەوە تر پێویست ناکات تۆ بزانی ئەم کتابەی کە بەڕێزت ناردووتە بۆ هەولێر لە وەزارەتی خوێندنی باڵا بزانی لای کێ و گەشتۆتە کوێ لە ڕێی application ەکە تەوانێ ئۆتۆماتیکی سات بە سات دەزانی ئەم کتابەی تۆ لە کوێ لە لای چ مدیرێکە لە لای چ بەشێکە و الی آخری تازە بە تازە ئیعلانیان کردووە کەمانە هەموان هەوڵن هۆکارن بۆی کە ئێمە بتوانین بە لایەنە باشەکەی ئیسفادەیان لێ بکەین. کاتێک ئەم دەستەواژەیە بەکارئەهێنین زیرەکی دەستکرد لەوانەیە زۆرێک لە تاکەکان بۆ نموونە بڵێن ئەمە پەیوەندی بە ژیانی منەوە نییە تەنیا بۆ توێژێکی لەوانەیە خوێنەوار یان ئاکادێمیک بێت لە کاتێکا لەوانەیە ئەگەر بچیتە ناو ژیانەوە بۆ نموونە لە هاتۆتە کەرتی کشتوکاڵ واتە تەنانەت ژیانی جووتیارێکیش لە ئێستای گۆڕانکاری بەسەر هاتووە. ئەمەنەی کە بەڕێزت بەدی بکەیت یان ڕاوێژ بکرێت لەگەڵ ناوەندە زانکۆییەکانی ئێمە تا چەند ئەبینیت لە بوارە جیاوازەکانی ژیانا لە ئێستایا ئەم ئامادەییە هەیە بەکارهێنان بە با بڵێن زیرەکی دەستکرد سوودی لێ بینرابێت و تا چەند ئەم پەیوەندییە ئەبینیت ناوەندە جیاوازەکان لایەنە جیاوازەکان لە ئێستایا بۆ update بوونەوەی خۆیان بۆ نمونە ڕاوێژ بە ئێوە ئەکەن؟ لە ڕاستیدا ئەکەوێتەوە سەر بیر و ڕای هەم بەشەکان لە زانکۆکانە هەم مامۆستاکانیش مامۆستای وایە بەڕاستی update ە بەڕاستی پێی خۆشە ئەگەر نا شارەزایشی نەبێ هەر خۆی لە فێرکا. دەرەوەی با بڵێین زانکۆکان لە ژیانی بەڵێ بەڵێ جا ڕۆژانەی ویستم جێ پێشا هاووڵاتیان. باش باسێکی زانکۆکان بکەین ئەها. لە بەشەکانا وەکو لای ئێمە و ئەو بەشانەی تریش کە هەندێ زانکۆی تر ئاگادارم بەڵێ هەوڵ هەیە یانی ئەو بەشانەشی کە پەیوەندیان بە زیرەک و یا بە تەکنەڵۆجیاوە نییە هەوڵیان ناوە خۆیانی لێ فێرکەن و خۆیانی پێ بگەیەنن و هاتوون ئێمە ئێستا بۆ نەهاتوین ئیشمان کردووە لە سەراسی دوو بەش سێ بەش بەیەکەوە بۆ نە بەشی IT مان هەیە لەگە بەشێکی طبیە ئیشمان کردووە بەیەکەوانێ و ئینمان کردووە چۆنی contact مان هەیە لەگەڵ یەکتریا تازەترینش ئیشمان ئەوەیە کە من ئێمە توێژینەوەیەکمان هەیە لەگەڵ یەکێ لە مامۆستاکانمانە لە بەشی طبیەکانە خۆم و مامۆستایەکی طبین ئیشمان کردووە لەسەر ئەوەی کە ئایا لە کەرتی تەندروستیە AI تا چەندێک بەکارهاتووە و سوودی لێ وەرگیراوە. کەواتە ئێمە هەوڵمان ناوە. ئینجا لەگەڵ دەریشەوەیە بە بەردەوامی لەگەڵ کۆمپانیاکانە پەیوەندیمان هەیە و هەوڵ هەیە و ئیتر دەکەوێتەوە سەر چۆن ئەڵێی هۆشیاری ئەو مامۆستایەش تا چەندێک خۆی بگونجێنێ لەگەڵ دەرەوەیە بەڵێ لەگەڵ کەرتی کشتوکاڵا پەیوەندیمان هەیە لەگەڵ تەندروستیا هەمانە لەگەڵ کۆمپانیاکانە هەمانە بۆ ئەوەی بتوانین زیرەکی دەستکرد بەکاربێنین و دوایی ئەم پڕۆژەیەش لە خزمەتی فێرخوازەکانمانە بەکاربێنینەوە. باشە دکتۆر بە گشتی ڕێنمایی چیە بۆ خوێندکارانی زانکۆ و پەیمانگاکان ئەمە بە تایبەت وە بە گشتی بۆ گەنجان کە تەکنەلۆژیا بە شێوازێک بەکاربێنن کە سوودیان پێ بگەینێت نەک پێچەوانەکەی بێت؟ لە ڕاستیدا وەکو وتم تەکنەلۆژیا پێویستە خۆمانی پێ فێرکەین هەر لە مۆبایلەکە دەستمانەوە بگرە ئەوە کەواتە ئێمە تەکنەلۆژیا بەکارێنین مادام بەکارێنین هەوڵ بەین بە لایەنە باشەکەی ئیسفادەی لێ بکەین چونکە ئێمە وەکو لایەنە خراپەکەی هیچ سوودێکی لێ نابینین بەڵام وەکو لایەنە باشەکەی بەڕاستی ئەتوانین خۆمانی پێ دەوڵەمەند کەین لە ڕووی زانیارییەوە لە ڕووی ئەگەر فێرخواز بیت ئەو بابەتانەی کە ڕۆژانە ئەیخوێنیت بابەتێکێ شتێکێ ڕوونکردنەوەی زیاترت ئەوێ پێویستت بەوەیە کە ئیشی زیاتری لەسەر کەی لە ڕێی زیرەکی دەستکردەوە توانین وەڵامی باشتر دەست کەوێ بۆیە من ڕێنماییم ئەوەیە تکایە تکایە خۆمان لەگەڵ زیرەکی دەستکردا بگونجێنین ئێستاش درەنگ نییە زووە هەوڵ بەین خۆمان فێرکەین و بەکاری بێنین لە لایەنە باشەکەیا ئینجا چ مامۆستایە چ فێرخوازە خوێندکاری ماستەری خوێندکاری دکتۆرای لە هەموو بوارەکان ئەتوانین ئیسفادەیان لێ یان بکەین کەسێک کە و پیشەیەکی خەڵکی هەیە. دەریشەوە خەڵکی دەریشەوە بە هەمان شێوە ئەتوانێ ئیسفادەی لێ بکا خۆی فێرکا و ئەمە بابەتێکیش نییە بێ بڵێی من وەڵا ئەبێ خوێنەوارێکی باشم هەبێ. تەنها ئەوەندە بتوانی کۆمەڵێک ڕستەی ئینگلیزی بنووسیت و بتوانی بەرامبەرەکەت تێبگەیەنی ئەوە توانێ هاوکارێکی باشت بێت واتە کارێکی قورس نییە. باشە دوا پرسیاری من لە بەڕێزت ئەوەیە خۆی ئەمڕۆ ڕۆژی جیهانی تایپ کردنیشە لە ئێستایا ئەیبینین تاکەکان زۆر تەمەڵ بوون بۆ نمونە کاتێک باسی تایپ کردن ئەکەی قەڵەم گرتن بە دەستیانە بەڕاستی زەحمەتی لە هاتووە دەستیان ئێشە کاتێ قەڵەم بە دەستەوە ئەگرن بەڕێزت هەر وەکو ئەزموونی خۆت وەکو مامۆستای ئەگەر باسی بکەی چی ئەکەی بۆی کە خوێندکارەکانت هەستەکانیان هیچیان ئیهمال نەکەن بۆ نمونە قەڵەم بە دەستەوە بگرن یاخود بۆ نمونە ئاگایان لە هەستەکانی تریان بێت واتە چیان لێکەی بۆ ئەوەی کە لەم سەردەمی تەکنۆلۆژیا هێشتا مرۆڤێک بێت کە هەموو جوانیەکانی خۆی ئەپارێزێت. دەستت خۆش بێت پرسیارێکی زۆر جوانە بڕواکە یەکێ لە موعاناتەکانی ئێمە ئەوەیە کە بە دەست دەست و خەتی فێرخوازەوە گیرمان خواردووە بڕوا ئەکەی یەعنی خوێند من مناڵت بۆ ئەنم لە پۆلی دووە لە پۆلی سێیە لەگەڵ ڕێزمام قسە ئەکەم زۆرینەیان ناڵێم یانی تیایەتی دەست و خەتی زۆر لەو فێرخوازە جوانترە کە لە زانکۆیە جا سەر یانی جەنابت لەگەڵ کێشەکەش ئەوەی ئەوەیە ئەبێ وانەی با بڵێن خۆشنووسی زۆر بڕوا بکەی بکرێت یان کێشەکەش ئەبێ ئەوەیە تایپ کردنەکە بەڵێ جێگیری ئەڵێن بکرێت. ئەوەیە لە تەربیە لە وەزارەتی پەروەردە بڵێن وا هاتوون هەموو شتەکان بۆ بە هەڵبژاردن بۆیە نووسین نەماوە کە نووسین نەما ئێ تۆش دەست و خەتت بە چی جوان ئەبێ بۆیە ئێستا هەرچی فێرخوازێک یەن بە شێوەیەکی گشتی باسێکەم هەموویان دەست و خەتیان ناشرینە باشە هەموویان لەگەڵ ئەوەی ئەبێ خۆشنووسیش زیاد بکرێ بۆ وانەکان بڕوا بکە یان لە ئێستا تایپەکە پێویستە ئەرەوەڵا لە ئێستا پێویستە ئیتر ئایا تا چەندێک ئەم شتە جێگە ئەگرێ یان نا بڕوا بکە من خۆم زۆر جار پێم وت وتومە عەیبە ئێوە ئەگەر پێتان بڵێن فێرخوازی زانکۆ ئەمە دەست و خەتی بەڕێزت بێ گریمان شتێک ئێنە دەست بەڕێزت داواکاریەکە کەسێک پێت ئەڵێ عەزیەت نەبێ ئەم عەریزەیەم بۆ بنوسە ئاخر مەعقول نیە بەو دەست و خەتە بینوسی یەعنی حونجەیەکە حونجە کە حونجە لە پۆلی یەک و دووا ئێمە فێری بووین ئینجا بۆیە بەڕاستی ئەو پرسیارە زۆر جوانە ئێمە گیرمان خواردووە بەدەست ئەوەی کە ئێستا قەڵەم بەکار ناهێنرێ یەعنی ناوی خۆی نازانێ لە بە تایپا جوانی خەتم بنووسێ. خۆشە. خەت خۆشی نەماوە بڕوام پێ بکە خەت خۆشی نەماوە بە دەگمەن ئەبینی لە ناو 50 تەلەبەیا دوو تەلەبە دەست خەتیان جوان بێت ئەی هاوار. سەبەبەکەی چییە سەبەبەکەی ئەم تایپەیە کەواتە ناڵێم هەموو شیعر ئەوەیە یانی هیوایە ئەسڵەن کیبۆردیش بەکار نانێ تایپیش ناکا بەڵام مەبەستمە لە بیدایەتەوانێ لە وەزارەتی پەروەردەوانێ لەبەرئەوەی شتەکان هەمووی کراوە بە هەڵبژاردن و نووسین کەم بۆتەوە تەئسیری هەبووە لەسەر دەستخەتی فێرخوازەکان. با کۆتا پرسیاری منیش لەسەر تایپکردن بێ، خێرای لە تایپکردنا تا چەند گرنگە بە تایبەت فێری فێرخوازەکان بکرێت؟ لە ڕاستیدا خۆی ئەوە چۆن ئەڵێی تەجروبەیەکە، شتێک نییە ئەگەر کەسێک بە خاوی شت بنووسێ و کەسێک بە خێرایی بینووسێ مەعنای وایە ئەوەی کە خێرایە زیرەکترە. پەیوەندی بەوەیە کە تا چەندێک تایپ ئەکەی. زۆرترین تایپ بکەی خێراتر ئەبی، کەمترین تایپ بکەی کەمتر ئەبی. بەڵام ئێمە وەکو بەشی IT پێویستە لە تایپا باش بین و پێویستە لە کاتی نووسینا سەیری کیبۆرد نەکەین چونکە بەڕاستی ئێمە ئیخساسەکە و بوارەکەمان پسپۆڕەکەمان ئەوەیە بۆیە ئێمە بەڵێ فێرخوازانمان هانێین هەر لە بیدایەتەوە چۆن شێوازی ماوس گرتنیان فێرەکەین ئاوا فێریشیانن کە بێ کیبۆرد دابەشکردنی دەستەکان بەسەر کیبۆرد بەڵێ ئەویش هەمووی تەکنیکی خۆی هەیە ئەبێ هەوڵیان لەگەڵا بەین بەڵام ئیتر فێرخوازی وا هەیە زوو فێر ئەبێ فێرخوازی واش هەیە کەمترین تایپ هەردوو پەنجەکە بەکارێنێ هەر پەنجەکان بەکارێنێ وا هەیە هەر ڕاهاتووە بە یەک دەستەکە زۆریش بەڵێ بەڵێ ئینجا ئەوە شتێکیش نییە بڵێ یەعنی پەیوەندی بە لایەنی زیرەکی و تەمەڵیەوە هەیە بەس تەجروبەیە ئەوەندە بزانیت پەنجەکان چۆن دانێت و تەجروبەی لەسەر بکەی ماوەیەک ئیتر ئاسانە پێویست بۆ نەسەی کیبۆردەکەش بکەیت. زۆر زۆر سپاست دەکەین مەمن بۆ زانیاریەکانت.